لەگەڵتان لە پێشکەشکردنی تەواوی بڕگە بابەتەکانی ئەمڕۆی بەیانی باش لە کۆتا بڕگە ئەمڕۆ سەبارەت بە گرنگی گەشتکردن گفتوگۆکەین بە تایبەت گەشتکردن بۆ وڵاتانی دەرەوە و وڵاتانی دراوسێش بە هەمان شێوە یاخود تایبەتتر و بەسنەوەکەین با بزانین تاکو چەند گرنگە بۆ دەروونی ئێمە بۆ دۆخی دەروونی ئێمە ئەو کاتانەی کەوا پێویستە ئێمە گەشت بکەین و لەگەڵ ئەوشا باسی پاسپۆرتی عێراقی ئەکەین ئاخۆ بەراورد بە پاسپۆرتی وڵاتەکانی تر تا لە چ ئاستێکایە تاکو چەند کێشە و گرفت ڕووبەڕووی گەشتیاران ئەبێتەوە لە کاتی گەشتکردنە کۆمەڵێک بابەتی تر پێمان خۆشە زیاتر کات بۆ میوانەکەمان بێ گفتوگۆی لەسەر ئەکەین ئێستاش لە ستۆدیۆ خاتوو ماریا مەریوان بەرپرسی مارکێتینگ میوانمانە سڵاو لێبێ و بەیانیت باش. سڵاو لێوێ. بەخێرهاتی. بژی گیانەکەم. سەرەتا بە شێوەیەکی گشتی با باسی گەشت کردن بکەین تاکو چەند لە کۆمەڵگەی ئێمە گرنگی ئەدرێت بۆی کەوا گەشت بکەین بۆی کەوا چۆن بڵێن دۆخی دەرونیمان باشتر کەینەوە کەشێک بگۆڕین بۆیە تاکو چەند گرنگی پێ ئەدرێت. بە ئەمساڵ بە بەراورد بە چاو ساڵانی پێشووتر گەشتکردن زیای کردووە و گەشتیاران چاویان بەرەو ڕوو کلتوری وڵاتان و شێوازی گەشتکردن زیاتر کراوەتە توانین بڵێن لە ئێستایا گەشتیار بەقەدەر ئێمە زانیاری پێ لەسەر جۆری گەشتکردن و ئەو شوێنانی کە بۆیەچن وەکو ڕووی دەرونیەوە بێگومان لە ڕووی دەرونیەوە گەشتکردن هۆکارێکی زۆر زۆر تایبەتە بۆ ئارامبوونەوەی دەروون بەڵام حەسەب ڕەغبەتی ئەو کەسێک کە گەشتەکە ئایا بۆ بازرگانی گەشتەکە ئایا بۆ سیاحی گەشتەکە ئایا بۆ نەخۆشی گەشتەکە ئەمە دەورەبینێ. زۆر باشە با بێینە سەر پاسپۆرتی عێراقی تا چەنێ لە دەوروپشتمان لەم وڵاتانەی دەوروپشتمان پاسپۆرتێکە بێ فیزە ئەچینە ئەو وڵاتانەوە تا چەنێ ئەمە کێشە و گرفتی دروست کردووە بۆ نووسینگەکانی گەشت و گوزار هەروەها بۆ گروپانەش کە دەیانەوێ گروپێک پێک بێن و سەردانی وڵاتێک بکەن. لە ئێستا پاسپۆرتی عێراقی بۆ کۆمەڵێک لە وڵاتەکان ڤیزەی ناوێ بۆ نمونە مالیزیایە، ماڵدیڤە، لوبنانە کە ڤیزەکەی on arrival ە ئێستا یانی ئاسانترین ڕێگە بۆی کەسێک کە سەفەرکا بۆ لوبناان هاوڵاتی عێراقی بە شێوازێکی زۆر زۆر ئاسان ئەتوانێت سەفەرکە بەڵام کە بەڕێزت باسی گروپاتت کرد ئێستا ئێمە لەم season ەیا گروپاتی ئازەرباینجانمان هەبوو لە کاتێکا بۆ پاسپۆرتی سلێمانی ڤیزەکانیان قەدەغە کردبوو بۆ ماوەیەکی کاتی وتیان ئەکرێتەوە بەڵام بە شێوازێکی گشتی نەبوو لە ئێستای بۆ پاسپۆرتی سلێمانی ڤیزەی ئازەر زۆر بە زەحمەت ئەتوان هاوڵاتیان سەفەرکەن. بەڵێ ئەگەر بەراوردی بکەین پاسپۆرتی عێراقی بەراورد بە پاسپۆرتی وڵاتەکانی تر لە چ ئاستێکایە ماوەی جارێک یاخود ساڵانە بڵاوەکرێتەوە لیستەکان بەڕاستی باس لەوە کرێ کەوای ئێمە لە کۆتاکانی. ڕاستەکەی من ناوێ زۆر بڵێم پاسپۆرتی عێراقی لە بارێکی زۆر خراپە چونکە لە بارێکی زۆر زۆر خراپا نییە بەڵام بێگومان بە بەراورد لە چاو پاسپۆرتەکانی وڵاتانی تر لە ئاستێکی زۆر بەرزانیە پاسپۆرتی عێراقی. ئەو کێشە و گرفتانە چییە کە ڕووبەڕوومانە بێتەوە لە کاتی گەشتکردنا بە پاسپۆرتی عێراقی؟ بە پاسپۆرتی عێراقی ئەوەیە گەشتەکان حەسەب بۆ نمونە گەشتیار خۆی ئەنی هەنێک گەشتکردن هەیە کە ئەگەر گەشتیار شتەکانی مەزبوو وەکو تکت و هۆتێل و کاتی گەشتنی بە فڕۆکەخانە و کاتی زانینی گەشتەکەی خۆی بزانێ ئەمە دووچاری گیر و گرفتێکی وە نەبێتەوە بەڵام کە تۆ پاسپۆرتێکی عێراقی سەفەری وڵاتێکی پێ ئەەکەی ئەڵێ ئەم شوێنە ڤیزەی ئەوێ یاخود ئەم وڵاتێک کە تۆ سەفەری بۆکەی لە پەنای تکتەکەیا پێویستە فۆڕمێکی هەیە تۆ پڕیکەیتەوە کە تایبەتە بۆ airline ی کە سەفەری پێکەی ئەگەر تۆ ئیلتیزام نەبی بەو قانونانەی کە لەو airline ایە ئەو بێگومان دووچاری کۆمەڵێک گیروگرفتە بیتەوانە نەک پاسپۆرتی عێراقی هەر پاسپۆرتێکی تر بێ کە پێویستە کۆمەڵێک ڕێنمایی هەبێت جێبەجێ بکەی بەڵام بە شێوازێکی عام تۆ بە پاسپۆرتی عێراقی سەفەری هەر شوێنێک بکەی کە ئیشەکانت بە مەزبووتی بۆ کرابێت دووچاری هیچ گیروگرفتێک نابیتەوە. زۆر باشە ئەمەوێت سەبارەت بەو پلانانەی کە پێشەوەی سەفەر بکەین ئێوە چۆن هاوکاری ئەو کەسانە بن یاخود خەڵک چی بکات باشە پێشەوەی سەفەر بکات پلانێک دابنێ کە سەردانی چەند شوێنێک بکات لەبەرەوەی ئێستا گۆگڵ وای لێ کردوین کە هاوکاریەکی زۆر باشە پێشەوەی بچینە زۆر باشیشە بۆ ئێمەش وەنیە پێشەوەی بچینە ئەو وڵاتە پلانی خۆمان دابنین و کاتەکانیش دابنین بۆ نمونە ئەزانین کە سەردانیەکی مۆڵێک بکەین یان سەردانیەکی شوێنێکی شوێنەواری بکەین پێویستمان بۆ نمونە بە سەعاتێک یاخۆ دوو کاتژمێر چی بکەین باشە ئەو پلانە چۆن دابنێین؟ ئەو پلانەی کە پێویستە بۆ گەشتکردن دابنرێت بەپێی مسافر بۆ مسافر ئەگۆڕدرێت گەشتیار بۆ گەشتیار زۆر زۆر پلانەکان جیاوازن ئێستا ئێمە باشترین offer کە بین بە گەشتیار کەسێک بێ بۆ لامان بڵێ ئەمەی بە نرخێکی هەرزانتر سەفەر بکەم ئێمە وەکو خۆمان ئەڵین بە گروپ سەفەر بکە هەم لەبەر تێچووەکەی زۆر هەرزانترە هەم لەبەروی کە تۆ ڕێبەرێکی گەشتیاریت لەگەڵایە. سەردانی ئەو شوێنە گەشتیاریانی ئەو وڵاتەت پێکا کە تۆ سەفەری پێەکەی ئەمە لەلایەکی ترەوە لایەکی ترانێ بۆ نمونە کەسێک یەتە لای ئێمە ئەڵێ من ئەمەوێ بچم بۆ نمونە بۆ دوبەی و ئەمەوێ لە سەنتەری شارا هۆتێلێک بگرم کە بتوانم بە ئاسانی بە شێوەیەکی ئاسانتر بە میترۆ هاتوچۆ بکەم نەک تەکسی بۆی تێچوویەکی کەمتر بێ ئێمە بە دەردی خۆت هەروتر لە گوگڵا search ێکی بۆ ئەکەین ئەو هۆتێلانی لە ناو سەنتەری شارا کامانەن ئیتر ئایا بە گروپ بیانینێ هەنێک کەس ئەڵێ نامەوێ بە گروپ سەفەر کەم ئەمەوێ خۆم سەفەر بکەم ئایا بیکەین بە offer ێک بۆیان لەگەڵ تکت و ڤیزە و هۆتێلەکەیا بۆیان دەمج کەین ئایا تەنها داوای transfer مان لێ بکەن تا لە مەتارەوە بیان بین بۆ هۆتێل یاخود بە پێچەوانەوە حەسەب کەسەکان پلانەکان نەگۆڕێ بەڵام بێگومان ئەگەر کەسێک بێتە لای ئێمە پلانی گەشتی بۆ دانین ئیتر ئایا لەگەڵ پلانەکە ئێمە ئەڕوات یاخود پلانی ئێمە خۆی دەمجەکە ئەویان نەکەوێتەوە سەر خۆی. بەڵێ ماریا خان لەم وەرزانەیە تاکو چەند گەشتکردن کەمە بەراورد بە وەرزەکانی تر بۆ نمونە بەر لە دوو مانگەوە سەری ساڵ بوو یاخود لە کاتی کریسمسا بینی کە خەڵکی سەردانی وڵاتەکانی ترەکە دوبەیە یاخود وڵاتەکانی ترە بەڵام لە ئێستایەکەوە هیچ بۆنەیەکی وانە خۆ گەشتکردن کەمتر نییە زیاتر بۆ بزنسە؟ بەڵێ هەتا وەرزی سەرما لە وەرزی سەرمایە بین گەشتکردن بە شێوازێکی گشتی کەمە بێتەوە بەڵام لە ئێستاە خەڵک بۆ بزنس زۆر زۆرە چێ بۆ دوبەی هەم لە بەرەوەی کە یەکەم شت کۆمەڵێک بزنس هەیە من ئێستا نامەوێ بڵێم بەڵام هەم لە بەرەوەی جەوەکەی ئێستا لەوێ لە چاو لای ئێمە ساتر لای ئەوان گەرمترە بە شێوازێکی بەرچاو خەڵک سەردانەکە بەڵام گەشتکردنەکانیش دەور ئەبینێت حەسەب ڕەغبەتی ناڵێم کەسەکان. زیاتر لە چ وەرزێکا گەشتکردن زۆرە و چ وڵاتێک زیاتر خەڵکی ئێرە هاوڵاتیان پێیان خۆشە سەردانی لە کاتی هاوینا لوبناان خەڵک زۆر زۆر ڕەغبەتی لێ هەیە دوبەی کەمتر ڕەغبەتیانە لە بەرەوەی گەرمترە لە کاتی زستانە زیاتر سەردانی دوبەی ئەکەن بەڵام بەداخەوە تا باری مووچە یاخود پێنەدانی مووچە خراپتر بێت بێگومان نەک گەشتکردن و هەموو ئیشەکان بەعام بۆ هاوڵاتیان و بۆ ئێمەش ئەوەستێت. زۆر باشە بێگومان لە دەوروپشتی خۆمان کە ئێراقە چەند وڵاتێکی گەشتیاری باشمان هەیە کام وڵاتەیان ئاسانکاریەکی زۆر دەکەن بۆ پاسپۆرتی هەڵگری پاسپۆرتی ئێراقی یاخود هیچ کێشە و گرفتێکیان بۆ دروست ناکەن بۆ سەفەرەکانمان. لە ئێستایا هاوڵاتی عێراقی بۆ ئێران پێویستی بە ڤیزە نییە کە خەڵکی عێراقی زۆر زۆر سەردانی کیش و ئێران ئەکات دوبەی زۆر بە ئاسانی ویزە ئەیا بە هاوڵاتی عێراقی لوبناان بۆ هاوڵاتی عێراقی پێویستی بە ڤیزە نییە ماڵدیف پێویستی بە ڤیزە نییە مالیزیا پێویستی بە ڤیزە نییە ئەندەنوسیا، بالی و کۆمەڵێک وڵاتی تر بە شێوازێکی هەر ئاسانتر ڤیزە ئەیەن بە عێراقی، تایلەند بە شێوازێکی ئاسان ڤیزە ئەیا بە عێراقی، ئەمە ئاسانکاری کردەوە پاسپۆرتی عێراقی کە بیەوێ سەفەرکا بۆ وڵاتانە. ئەم وڵاتانەی باست کرد جگە لەوەی کە بە ئاسانی ئەداتێ، جگە لەوە هیچ مەرجێکیان داناوە بۆ ئەوەی من فیزەی ئەو وڵاتە بەدەست بێنم بۆ نمونە خانووە، ڕەهەندی سەیارەیە یاخود هەر بابەتێکی تر بێت؟ نەخێر ئەمانەی کە باسم کرد هیچی پێویستی بەوە نییە، ئەوەی کە پێویستی بە تاپۆی خانوو یاخود سەنەوی سەیارە یاخود تەیدی ئیش و حساب بانقیە ئەچێتە بوارەکانی ڤیزەی شنگنەوە. زۆر باشە ڕێنمایی ئێوە چییە بۆ گەشتیاران لە ئێستایا؟ لە ئێستایا بە ئێمە بێ هەموو جارێ دایم ئەڵێن ئەڵێن هەتاکو فڕۆکە بە ئاسمانەوە بێت کەواتە ئیش هەر هەیە بەڵام لە ئێستایا بەهۆی ئەوەی کە بودجە زۆر زۆر کەمە ئیشی هەموو travel agency یەکان یاخود باری گەشت و گوزار بە شێوازێکی گشتی وەستاوە بەڵام دایم لە لای ئێمە وەکو خۆمان بە گەشتیارەکان ئەڵێین سەردانمان بکەن بێگومان ئەو بودجەی کە تۆ داتناوە ئێمە هەوڵین بەپێی ئەو بودجەی کە خۆت داتناوە بۆ خۆت بتوانین باشترین پاکێج و وڵاتێکی خۆشت بۆ دابین بکەین لە کەشێکی ئارامە. کەواتە گەر هاتوو یەکێک هات سەردانی ئێوەی کرد ئەتوانی ئەو بڕە دەستنیشان کا بۆ ئێوە کا من ئەوەندە بودجەکەم ئەوەندەیە یاخود بەججەکەم ئەوەندەیە ئێوە بۆی پلانەکەی بۆ دابنێن؟ بەڵێ بەڵێ ئێستا ئێمە بە 475 دۆلار بۆ 460 دۆلار یاخود کەمتریش گروپاتمان ڕێکخستوە کە پێکدێت لە تکتی هەردوو سەر، حەوشە هوتێل بە نانی بەیانیەوە، transfer ی مەتار، چوار گەڕانی ناو شوێنە سیاحیەکان، یانی ئەمە بەڕاستی ئەگەر بینە سەر بودجەکەی هەر زۆر زۆر گونجاوە بۆ هاوڵاتیان و ئەگەریش کەسێک بۆ نمونە بێ لەوە کەمتر ئەوە ئەتوانی بۆی دابین بکەین بەڵام ئەو کاتە جۆری هوتێلەکان دەورە بینێت. کەواتە بەو نرخەی کە ئاماژەت پێکرد 400 بۆ 500 هەزار ئوتێلەکان دۆلار ئوتێلەکان باشن ئالانی چۆن بڵێن چەند ئەستێرەن ئاستیان چۆنە؟ لە سێ ئەستێرەوە دەست پێکا بۆ پێنج ئەستێرە لەو بڕە پارەی کە وتم ئەتوانین هوتێلی چوار ئەستێریشیان بۆ دابین بکەین. زۆر باشە. ئەو وڵاتانەی کە. عێراقی زیاد حەز دەکا سەردانی بکا جا بابەتەکە بازرگانی بێ لەبەرئەوەی گەشتەکان جیاوازە من ئەگەر گەشتێکی سیاحی بێ یاخۆ بۆ گەشت و گوزاری بۆ خۆشی خۆم بڕۆم لەوەیە جیاوازتر بێ لەوەی کە بە من بۆ تیجارەت بچم تیجارەتەکان زیاتر لە چ وڵاتێکن و گەشت و گوزارەکان زیاتر لە چ وڵاتێکن؟ بۆ کەسانی کە بیناسازی و کۆمەڵێک ئیشی ترەکەن ئەگەر کاروباری دەرەوەیان هەبێت سەردانی وڵاتانی دەرەوەی وڵاتەکەن بەڵام زیاتر بازرگانەکانی هەڵگرانی پاسپۆرتی عێراقی کاروبارەکانیان لە ناو دوبەیە زیاتر سەردانی دوبەی ئەکەن. تاکو چەند خێزان خێزانەکان پێکەوە گەشت ئەکەن بۆ نمونە خێزانێکی پێنج کەسی پێنج ئەندامی خێزانێک یاخود زیاتر تاک تاک ئەڕۆن و لەگەڵ گروپەکانە ئەڕۆن یاخود چۆنە؟ بە نسبەت گروپەکانەوە زیاتر خێزان زۆرتر سەفەر بە گروپ ئەکات ئایەت لە خێزانی دوو کەسیەوە دەست پێکات تا سەرو شەش کەسیش بۆ نمونە بەڵام خێزان بە عام حەزی لە گەشتکردنە و کاتێک کە تۆ بە خێزانی سەفەرەکەی بە گروپ سەفەرەکە لە بەرەوەی ئاشنای شوێنەکە نییە ئەیەوێت کەسێک بێت دلیلێکی سیاحی لەگەڵا بێ ڕێبەرێکی گەشتیاری شوێنە گەشتیارەکانی بگەڕێنێ ئەوانی کە بە تاک سەفەرەکەن پێویستیان بە گروپ نییە کەمتر ئەوان بە گروپ سەفەرەکەن. زۆر باشە با بێینە سەر سەیارە ئۆتۆمبێل تا چەنێ هاوکارە بن بە ئەو هاوڵاتیانە ئەگەر بە گروپیش نەبێ بە ئۆتۆمبیلی خۆیان گەشت بکەن جا بۆ ئوردون بێ بۆ لوبناان بێ بۆ تورکیا بێ بۆ ئێران بێ تا چەند ئێوە هاوکارە بن وە ڕێگری ئەو سنوورانە چییە ئەو ڕێگریانە کە دروستە بێ؟ ئێمە ئەتوانین وەرگێڕانی ئیجازەی نێودەوڵەتی بکەین، واتە ئەو ئیجازەی کە مسافرێکی عێراقی هەیەتی بیکەین بە ئیجازەیەکی نێودەوڵەتی بۆی کە ئەمەش ئاسانکارییەکە بۆ ئەو شوێنانەی کە ئەتوانی بۆ ئیجازەیە سیاقەت بکەیت خۆی ئەتوانێت سەیارە بگرێت یاخود ئێمە لەگەڵ بۆ نمونە شوێنێکی ئەوەیە ڕێ ئەکەوین ئیجازە سەیارە ئەگرین ئەین بە مسافرەکان ئەم ئیجازەیە ئاسانکاریکی زۆری بۆ خەڵک کردوە بە تایبەتی لە ناو دوبەیە هاوڵاتیانی عێراقی زۆر بەکاریەنن خۆیان ئەتوانن سەیارە بگرن و بە location شوێنەکانی ناو دوبەی بگەڕێن. بەڵێ لە ئێستایا تاکو چەند ئەتوانرێت بە شێوازی ئۆنلاین contact لەگەڵ ئێوە بکرێ بۆ ئیش و کارەکان ڕێک بخرێت یانی ئەوەندە هاتوچۆ و شتی نەوێت تاکو چەند ئیش و کارەکانتان بە شێوازی ئۆنلاینە؟ ئێمە وەکو خۆمان مەبەستم مسافری عێراقی یاخود دەرەوەی وڵات؟ هەم عێراقی و دەرەوەی وڵاتیش. وەکو خۆمان بۆ نمونە ئێستا کۆمەڵێک حساب بانقی هەیە یاخود کۆمەڵێک ڕێگەی تر کراوەتەوە کە مسافر هەر ئەتوانێ ئەگەر لە ماڵەوەش بێ داوای حجزەکەی خۆی بکات لە ڕێگەی حسابیەکانمانەوە پارەکەمان بۆ ئەنێرێت و ئێمە حجزەکەی بۆ ئەنێرینەوانێ ئەو پێویست ناکات سەردانی ئێمە بکات بە نسبەت کۆنتاکتەکانەوە لە دەرەوەی وڵاتیش بێت هەر ئەتوانن کۆنتاکتمان پێوەکەن لە ڕێگەی حساب بانقیەوە بێت یاخود کەسێکی ترەوە بێت توانن پارەکانیان بن و هیچ کێشە نابێت حجزەکانیان بۆ بکەین بە نسبەت دەرەوەی وڵات ئێمە کۆنتاکتمان هەم لەگەڵ هۆتێلانی دەرەوەی وڵات هەم لەگەڵ کۆمەڵێک کۆمپانیای دەرەوەی وڵات هەیە لەبەرەوەی کە هاتیتە بواری گەشت و گوزارەوە ئەبێ وردە وردە سنووری ئیشکردنت گەورەکەی هەتا بتانی باشترین offer بی بە هاوڵاتیان چونکە هەتاکو offer ی باشتر خەیتە بازاڕەوە هەم لەبەر ناوی خۆت هەم لەبەر خزمەتکردنی هاوڵاتیان هێشتا هەر کەمە. زۆر باشە ئێمە دایمە باس ئەوە کەین کە ئێمە سەفەر کەین ئایا تا چ ڕادەیەک هاوڵاتیانی دەوروپشتمان سەفەری ناو ئێڕاق دەکەن ئێوە تا چەنێ نوسینگەکانتان لە دەرەوەی وڵاتیش هەیە تا هاوکار بن ئەوانیش ئەم شارستانی و حەزاریەی ئێڕاق ببینن؟ پرسیارێکی زۆر زۆر جوان بوو عادەتەن ئەوانەی کە سەردانی کوردستان ئەکەن بەڕاستی بۆ بزنس یەنە ئێرە بەڵام لە هەمان کاتا بۆ نمونە یوتوبەرێکی ئەوروپی کە یەتە ئێرەوە ویدیۆی کۆمەڵێک شوێنی گەشتیاری کوردستان ئەکات لە لای خۆی و بڵاوی ئەکاتەوە ئەمە تۆ ڕائەکێشێ هاوڵاتی ئەو وڵاتە ڕائەکێشێ بێ سەردانی ئێرە بکات لەبەرەوە هەنێک شوێن پێویستی بەوە نییە ڤیزە بۆ کوردستان ئەتوانێت سەر داخڵ بێت هەنێک شار بەڵام بەعام گەشتیارانی ئەوروپیش بۆ سەردانکردنی ئێرە کەم نییە ینی ڕێژەکەی باشە لە ئێستاە توانین بڵێین کە کوردستان ئاشنا بووە بە وڵاتان. هیچ گروپێک هەیە لە دەرەوەی وڵات بۆ ناو عێراق یان بۆ ناو کوردستان چۆن ئێمە لە گروپمان هەیە بۆ ئێستادا دەرەوە؟ ئەوە زۆر کەمە بەڵام ئیشەڵا لە ساڵانی دواترا پلان و پڕۆگرام هەیە کە شتێکی واش بکرێت. دەستت خۆش. بەڵێ پێم خۆشە بزانم لە ئێستایا خانمان تاکو چەند گەشت ئەکەن بە تەنها یاخود لەگەڵ گروپەکانە؟ وەڵای خانمان ئێستا زیاتر لە پیاوان گەشتەکانیان ئەکەن ماشەڵا چاویان زۆر زۆر کراوەتەوە و ئێستا خەڵکی ئێستا بە عام زمان ئەزانن ئەمە وای لێ ئەکات کە تۆ لە گوگڵا search کەی شوێنە سیاحەکانی وڵاتێک ببینیت یت ئەڵێ ئەمە بچم بۆ ئێرە باشە ئێستا خۆمان ئێمە جاریا search ی هەنێ شوێن ئەکەین ئەمەنە شوێنی خۆشی تێ ئەڵێن باشە ئەم گروپانە هەیە. بۆ ناچم بۆ ئەم شوێنانە بەڵام ئێستا خانمان چاویان زۆر زۆر کراوەتەوە لە چاو ساڵانی پێشووترا و گەشتیش زۆر بە باشی ئەکەن ئایا هەر خۆیان بن ئایا بە گروپ بن ئایا کۆمەڵێک خوشک یان برادەر بن گەشت ئەکرێت. زۆر باشە فیزەی ئەوروپا وا ناسراوە کە تۆزێ وەرگرتنی قورسە بەڵێ. لەبەرئەوەی زۆربەی هاوڵاتیانی عێراقی حسابی یاخود هەژماری بانکیان نییە چی بکەین کە ئەو هەژمارە بانکیەش یا لەبەرئەوەی ئێوە زیاتر نزیکن لە کونسوڵخانە و سەفارەکانەوە چی بکرێت کە ئاسانکاری بکرێت هەموو هاوڵاتیەک بتوانێت سەفەرێکی ئەوروپا یاخود ئاسیا هەچ وڵاتێک کە خۆی بیوێ بیکات ئێوە هیچ لەم بابەتە کارئاسانیتان کردووە؟ کارئاسانەکانی ئێمە کە بۆ هاوڵاتی ئەکەین ئەوەیە قانونەکان تەتبیق ئەکەین واتە هەتاکو مسافر حساب بانقی نەبێت ناتوانین ئێمە بۆ بچین حساب بانقێکی fake ی بۆ بکەین بڵێین بچۆ بۆ کونسوڵخانە مقابەلەکەت بکە چاوپێکەوتنەکەت بکە ئەوی لەلای ئێمە ئاسانکاریەکەی بۆ ئەکرێ پڕکردنەوەی فۆرمە وەرگرتنی وادەی چاوپێکەوتنی وڵاتانی شنگنە ئەوەی لە لای ئێمەوە بکرێت تەئمین سەحی insurance ە حجزی هۆتێل و تکت و کۆمەڵێک شتی ترە تەرجومەی قانونیە کە ئێمە بۆی ئەکەین بەڵام حساب بانقی ئەبێ مسافر خۆی هەیبێ یاخود ئەگەر نەیبێ یەتە لای ئێمە ڕێنمایی ئەکەین ئەتوانی سەردانی کۆمەڵێک بانقی باوەڕپێکراو بکات کە هەم لە سلێمانی هەم لە هەولێر هەم لە هەر شوێنێکی تر مسافرەکە بتوانێ حساب کاتەوە لە مدەی شەش مانگا حسابەکەی active کا دوایەوە ئەتوانی خۆی ئامادە بکات و ئێمە بینێرین بۆ چاوپێکەوتن بۆ کۆنسۆڵخانە ئەمە حاڵەتێکیان حاڵەتێکی تر ئەوەیە کەسێک کە مۆری هیچ وڵاتێک بە پاسپۆرتەکەوەی نییە ئێمە ناتوانین بڵێن تۆ بڕۆ ڤیزەی شنگن تەقدیم کە بۆ دێتەوە لە بەرەوەی ئەمە ئەگەری ڕەفزی سەد لە سەدە هیچ نەبێ ئەبێ سەردانی کۆمەڵێک وڵاتت کردبێ مۆری کۆمەڵێک وڵات بە پاسپۆرتەکەتەوە بێ ئەو کاتە تۆ لە کونسوڵخانە متمانەیەک پێیاکەی ئەڵێی ئەم گەشتیارە حەز ئەکا سەفەری کۆمەڵێک شوێنی تر بکا ئەیەوێ ئێستا ئەوروپاش ببینێ ئەو کاتە چۆن ئەڵێی وەرگرتنی ڤیزە کەمێک ئاسانتر ئەبێ. ئەگەر پاسەپۆرتەکەت تازە بوو یان ئەو هاوڵاتیە هەر هیچ عادەتەن تۆ خۆی ناوت ئەبێت یانی تۆ ئەم کەسە ناوی پێشتر کە بۆ منە ڤیزەی شنگنی وەرگرتووە لەبەرەوە شتەکان هەر ئاسانترێک ئەبێت. زۆر باشە ماریا خان لە کۆتاییا شتێکمان بیر چوبێ ئاماژەی پێ بکەین فەرموو. زۆر سپاس ئەمەی ئاماژە بە یەک شتی تریش کەم ئێستا پاسپۆرتی بایۆمەتری هاتووە لەگەڵ پاسپۆرتی عێراقی هەردووکی عێراقین بەڵام پاسپۆرتە بایۆمەتریەکە ئەتوانین بڵێین پاسپۆرتێکی زیرەکترە بە چاو پاسپۆرتەکەی ترە هەم لەبەر ئەوەی کە ساختەکاری زۆر بە کەمتر ئەتوانێت تیا بکرێ هەم چیپێکی لەسەرەوەک و سیمکارتێک و خەریتەیەک وەیە کە هەموو travel history ئەو مسافرە پەنجەمۆر هەموو معلوماتەکانی ئەو مسافرەی لەسەرە کە سەردانی کۆمەڵێک وڵات ئەکات کە کۆمەڵێک کۆمەڵێک فڕۆکەخانە پێویست ناکا پاسپۆرتەکەی checking بکرێ already خۆی scan ئەکرێت و هەموو معلوماتی مسافرەکە لە scan ەکەیا هەیە داخل ئەکرێت و یەکسەر ئەتوانێت داخلی ئەو وڵاتە بێت. زۆر باشە دەست خۆش سپاس. دەستی ئێوەش خۆش بێ. سپاس بۆ ماریا مەریوان بەرپرسی مارکێتینگ. دەست خۆش. بژی گیانەکەم. بەڵێ بەڕێزان تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆی بەیانی باشمان پێشکەش کردن بەهیوای سوودتان لە تەواوی بابەتەکان وەرگرتبێت تاکو ڕۆژێکی تر و پڕۆگرامێکی تر خواتان لەگەڵ.